کۆمار ئیسلامی و جنایەت دژ بە کەمینە ڕەگەزیەکان. بە پێی راپۆرتەکان، زارا سەدیقی لە زیندانی ورمێ هەوڵی خۆکوشتنی داوە و دوای تێکچوونی بارودۆخی جەستەیی گوازراوەتەوە بۆ نەخۆشخانەی ڕازی ورمێ. ناوبراو دوای شۆردنەوەی ناوسکی سەر لەنێ گواستویانەتەوە بۆ زیندانی ناوەندی ورمێ و ئێستا لە بارودۆخێکی دەرونی خراپدا بەسەر دەبات. زارا سەدیقی ناسراو بە سارا، 31 ساڵ تەمەن و خەڵکی نەغەدێ و هاوڕێ لەگەڵ ئیلهام چوبدار، 24 ساڵە و خەڵکی ورمێ و چالاکی بواری مافی هاوڕەگەز خوازان، لا پەروەندەیەکی هاوبەشدا بە تۆمەتی پەرەپێدان بە هاوڕەگەز خوازی و مەسیحیەت لەسەر بنەمای دامپێدانانی زۆرەملێ لەلایەن بەناو دادگای ورمێوە بە ئیعدام محکوم کران. زارا سەدیقی لە دەورانی دەست بەسەربوونیدا لە مافی دەست پێڕاگەیشتن بە پارێزەر بێبەش بووە و سەرەڕای ئەزیەت و ئازاری لەفزی لەلایەن مەئمورانی ئەمنیەتیەوە هەڕەشەی لێسەننەوەی مافی سەرپەرشتیکردنی دوو منداڵەکەی لێکرابوو. هەر لەم پەیوەندیەدا سوهەیلا ئەشرەف، تەمەن 52 ساڵە و خەڵکی ورمێ، لە بەندی ژنانی زیندانی ناوەندی ورمێدا چاوەڕوانی پێڕاگەیشتنی حکومەکەیەتی. بڕیاری حکمی ئیعدام بۆ ناوبراو شەپۆلێک لە ناڕەزایەتی ناوەند و ڕێکخراوە نێودەوڵەتیەکان و ڕێکخراوە سیاسی و ئۆپۆزیسیۆنەکانی کۆماری ئیسلامی لێکەوتێتەوە. ڕێکخراوی لێبوردنی نێونەتەوەی ڕۆژی سێشەممە 15 مانگی خەرمانان با بڵاوکردنەوەی ڕاگەیاندنێک دەرکردنی حکمی ئیعدام بۆ زارا سەدیقی و ئیلهام چوبدار، دوو چالاکی بواری مافی کەمینە ڕەگەزیەکانی، بە تووندی محکوم کرد و خوازیاری هەڵوەشاندنەوەی خێرای ئەو حکومە بوو. لە بەشێک لەو ڕاگەیاندنەدا هاتووە بە پێی ئەو زانیاریانی کە بە ڕێکخراوی لێبوردنی نێونەتەوەی گەشتووە دەری دەخات کە بنەمای ئەم حکمە هۆکاری هەڵاواردنی پەیوەندیدار یا خۆت ئاراستەی سێکسی ئەو دوژنەیە و لە دۆسیەی زارا سەدیقی هەمەدانیدا چالاکی ئاشتی خوازانەی ئەو لە مافی کۆمەڵگەی هاوڕەگەز خوازە. کۆماری ئیسلامی تەنیا زمانی زبر و توندوتیش دەناسێت و دەست بەسەرکردن، زیندان، ئەشکەنجا، دامپێدانانی زۆرملێ و ئیعدام بە شێوازی سەرەکی هەڵسوکەوتی دەسەڵاتدارانی ئیسلامی لەگەڵ سەرجەم دژبەرانی سیاسی و کەمینە نەتەوەییەکان، هەروەها ئاینی و ڕەگەزیەکانە. دەسەڵاتدارانی ڕژیم ئیسلامی کە خۆیان لە زومرەی گەندەڵترین و هەرزەترین بەشەکانی کۆمەڵگان و پەرەپێدان بە چەند هاوسەری، هاوسەرگیری منداڵان، بازرگانی سیغە و لەشفرۆشی ئیسلامی، دەستڕێژی و ئازاری جنسی لە ناوەندە ئاینی و زیندانەکانیان لە کارنامەدایە، ئێستا لە ژێرناوی عیفاف و ئەخلاقی ئیسلامیدا کەمینە ڕەگەزیەکانیان لەگەڵ ئەشکەنجە و ئیعدام بەرەو ڕوو کردوێتەوە. لە نیو سەدەی ڕابردوودا هەڵسووکەوت لەگەڵ کەمینەکان و هاوڕەگەز خوازەکان ئاڵوگۆڕی زۆری بەخۆیەوە بینیوە و ئێستا لە زۆربەی وڵاتەکانی جیهان ماف و شکۆی ئینسانی ئەوان دەپارێزرێت و لە یاساکانی وڵات و لەناو بیر و ڕای گشتیدا فرەچەشنی و ڕەنگاوڕەنگی مەیل و بۆچوونە ڕەگەزیەکان بە فەرمی ناسراوە. بەڵام کۆمار ئیسلامی هاوتەریب لەگەڵ ڕەوتەکانی وەک داعش و تالبان بە توند و تیژی و ئیعدام لەگەڵ کەمینە ڕەگەزیەکان هەڵسوکەوت دەکەن. حکومەتی ئیسلامی کە یەکێک لە دواکەوتووترین و کۆنەپەرستترین یاساکانی وڵاتی لە پەیوەند لەگەڵ کەمینە ڕەگەزیەکانی هەیە دەبێت ڕسوا و محکوم بکرێت. ڕەچاوکردنی مافی ئینسانی کەمینە ڕەگەزیەکان و محکومکردنی گرتن، ئەشکەنجە و ئیعدامی چالاکانی بواری مافی کەمینە ڕەگەزیەکان ئەرکی سەرشانی هەر ئینسانێکی شەریف و یەکسانی خوازە. مەیلی ڕەگەز خوازانەی هەر کەسێک بابەتێکی تاکەکەسی و تایبەتی خۆیەتی و حکومەتەکان مافی دەخاڵەت و دەستێوەردان لە کاروباری شەخسی و تایبەتی خەڵکیان نییە.